واجبی دەوڵەتی ئیسلامە، واجبی سەرکردەی مسلمانە کە پێغەمبەر صلی الله عليه وسلم لەو کاتە سەرکردایەتی کردووە، حتا ئەگاتە ئاخر کەسێک کە لە وڵاتی ئیسلامە سەرکردایەتی ئەکا، واجبە لەسەری تحقیقی عەدالەت بکا لە نێوانی خەڵکیە، دادگەری جێبەجێ بکا لە نێوانی خەڵکیە، چونکە ئەساسی بنەمای هەموو حکمێک خۆشەویستەکانم، هەموو مڵکێک بنەماکەی لەسەر دادگەری و عەدالەتدا ئەمەزرێ. ئەگەر عەدالەت و دادگەری لە هەر وڵاتێکە نەما، ئەو وڵاتە بەرەو تیاچوون ئەچێ، بەرەو زەوال ئەچێ. ئەگەر عەدالەت لە هەر شوێنێکە هەبێ، ئەگەر وڵاتەکە کافریش بێ، مڵکەکەیان دائیم ئەبێ. لەوانەیە زۆر کەس ئەو هینە بێتە مێشکە بۆ وڵاتانی ئەوروپا یان هەندێک وڵاتانی تر سەیرەکەی بارانیان بۆ ئەبارێ، سەیرەکەی لە ئەمن و ڕەخاء ئەژێن. یەکێک لە سەبەبە هۆکارە گەورەکان ئەوەی ئەوان عەدالەتیان بەرپا کردووە، ئەوان بە بەزەین بەرامبەر بە فەقیر و هەژاران، بە بەزەین بەرامبەر بە یەتیم و بێباوکان. جا عەدالەت لە هەر شوێنەکە هەبێ، خوای تەعالا بەرەکەتی خۆی بەسەرە ئەڕێژێ، وەکو زانایانمان فەرموویانە حتا ئەگەر ئەو شوێنە وڵاتەکە کافریش بێ. بەڵام ئەگەر عەدالەت لە هەر شوێنێکە نەما، خوای تەعالا ڕەحمەتی خۆی لەسەریان لا ئەبا، با ئەگەر خەڵکەکەشی مسلمان بن. ئەمە مەسئلەیەکی زۆر زۆر گرنگە و ئەبێ ئێمە بیزانین. معنای ئەوە نییە تۆ هەر بووی بە مسلمان ئیتر بە کەیفی خۆت زوڵم بکە، تەعدا بکە، مافی خەڵک بخۆ، پارەی خەڵک بخۆ، واریداتی خەڵک بخۆ، هەموو شتێک بکە، ئیتر بۆت ئەڕاتە سەر و خوش بارانت بۆ ئەبارێنێ و ئەرز و ئاسمان بۆ تۆ فراهەم کراوە. ئەمە شتە مخالفی سنەنی ئیلاهیە. وەخوای تەعالا داوای کردووە لە پێغەمبەرەکەی صلی الله عليه وسلم بوار بڕەخسێنێ هەموو کەسێ بگا بە حەقی خۆی. عەدالەت ئەو معناکەیەتی هەموو کەسێ بە ئاسانترین ڕێگا بگا بە حەقی خۆی، بەبێ ئەوەی هیچ جوهدێ سەرف بکا، بەبێ ئەوەی پارە بدا و بەرتیل بدا. هەموو کەسێ لە وڵاتە فەقیر بێ یان دەوڵەمەند بێ، بەرپرس بێ یان کەسێکی ئاسایی بێ، لە هەر تایفەیەک هەیە، لە هەر تیرەیەک هەیە، لە هەر قەومیەتێک هەیە، مسلمان بێ و یان غەیری مسلمان بێ، هەموو کەسێ ئەبێ ڕێگای بۆ خۆش بکرێ، بە ئاسانترین شێوە بگا بە مافەکانی خۆی، بەبێ ئەوەی بەرتیل بدا، بەبێ ئەوەی پارە سەرف بکە. ئەمە واجبی دەوڵەتی ئیسلامە، واجبی پێغەمبەر بووە صلی الله عليه وسلم، و واجبی هەموو کاربەدەستێکە لە وڵاتی ئیسلامە. خوای تەعالا لە سورەتی مائیدە ئایەتی 8 ئەفەرمێ، تەماشای ئەم ئایەتانە بکەن کە ئەیخوێنمەوە بۆتان. یا ئەیها الذین آمنوا، ئەی ئەو کەسانەی کە باوەڕدارن، كونوا قوامین لله شهداء بالقسط، هەڵسن بە جێبەجێکردنی دادگەری، شایەتی خوا بن، دادگەری جێبەجێ بکەن، بە جوانی پێی هەڵسن. خوا ئەمرەکە بە ئیمانداران، نافەرمێ تەنها پێغەمبەر صلی الله عليه وسلم، بە هەموو ئیمانداران لە دوای پێغەمبەری خوای صلی الله عليه وسلم ئەبێ هەڵسن، ئەبێ پێی هەڵسن. كونوا قوامین، هەڵسن بەو کارە پیرۆزە، شهداء قوامین لله شهداء بالقسط ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا. دژمنایەتیتان حەز لێ نەکردنتان لە کەسانێکی بەرامبەر، یعنی تۆ کاربەدەستی نابێ لەبەر ئەوەی کەسانێک هەیە حەزیان لێ ناکەی، غەیرە دینن، غەیرە عەشرەتی تۆن، غەیرە حزبی تۆن، غەیرە جەماعەتەکەی تۆن، ئەوە واتان پێ بکە عەدالەت لەگەڵیانە جێبەجێ نەکەن. یەکێک لە ئەندامانی حزبەکەی خۆت، عشیرەتەکەی خۆت، بنەماڵەکەی خۆت لەگەڵ یەکێکی ترا لە بەرامبەر کێشەیەکی هەبێ، تۆ لەبەر خاترەوەی ئەمە جەماعەتەکەی خۆتە حەقەکە بەی بە ئەم، ئەگەر چی لەسەر ناحەقیش بێ. ئەمە بە هیچ شێوازێک نابێ و لەگەڵ ئیسلامەتیان ناگونجێ. ولا يجرمنكم شنآن قوم، يعني دژمنایەتیتان لەگەڵ قەومێکە واتان پێ نەکا على ألا تعدلوا، عەدالەت جێبەجێ نەکەن. اعدلوا، دادگەر بن، هو أقرب للتقوى، دادگەری نزیکە لە تەقواوە. واتقوا الله، لەخوا بترسن، إن الله خبير بما تعملون. خوای تەعالا ئاگادارە بە هەر کارێک ئەیکەن. کەوابوو ئینسانی مسلمان ئەبێ ئاگای لە خۆی بێ. خوای تەعالا لە سورەتی شورا ئایەتی 15 فەرمێ فلذلك فادع واستقم كما أمرت. خوای تەعالا ئەمر بە پێغەمبەرەکە صلی الله عليه وسلم لەسەر دیندارەتی، لەسەر ئیسلامەتی بەردەوام بێ
و ئەو کارانەی خوا ئیداتە سەریات جێبەجێ بکە و حتا ئەو ڕۆژەی ئەمێنێ لە دنیا. طبعا بە من و تۆش نەکەر بە پێغەمبەر صلی الله علیه وسلم، بە من و تۆش ئەفەرمێ ئەمجا خوای تەعالا بە پێغەمبەر ولا تتبع ئەهواءهم، شوێنی هەوا ئارەزووی خەڵکانێک مەکەوە. طبعا لە هەموو کاتێکا خۆشەویستەکانم هەوا ئارەزوو هەر هەیە لە زەمان پێغەمبەری صلی الله علیه وسلم. خەڵکانێک هەبوون حەزیان کردو پێغەمبەر صلی الله علیه وسلم دین لەسەر حکمی ئیسلام لەسەر قەومەکانی خۆیان تطبیق نەکا. ئافرەتەکە دزی کرد لە قوڕەیش، چەند کەسیان نارد بۆ واستەکردن لای پێغەمبەر صلی الله علیه وسلم تکا بکەن تا پێغەمبەر حکمی ئیسلام حکمی دزی لەسەر ئەو ئافرەتە جێبەجێ نەکا. یعنی هەر جاری کەسێک هات تەکلیفیە کرد. آخر جار ئوسامەیان ناردە لای پێغەمبەر صلی الله علیه وسلم کە ئوسامە پێغەمبەر خۆی پەروەردەی کردبوو، خۆشی ئەویست. جا پێغەمبەر صلی الله علیه وسلم زۆر تووڕە بوو، چووە سەر مینبەر فەرمووی قەومانی پێشوو بۆیە قەومانی پێشی ئێوە بۆیە تیاچوون چونکە ئەگەر کەسانێکی دەسڵاتدار و کەسانێکی یعنی لەناو خەڵکا هینێکیانەیە مەکانەتێکیانەیە ئەگەر خراپەیان بکردایە ئەگەر دزیان بکردایە حکمیان لەسەر جێبەجێ نەئەکرا. بەڵام ئەگەر فەقیر و هەژارێک ئەگەر بێ کەسێک خراپەیەکی بکردایەیان دزیە بکە یەکسەری جێبەجێ ئەکرێ لەسەری. ئەوان بۆیە تیاچوون چونکە ئاوا یاساکانیان ئاوا بوو. بەڵام واللهی ئەمە لای من ناخواتەوە. واللهی ئەگەر فاتیمەی کچم دزی بکە ئەبێ لەسەری جێبەجێ بکەم، حکمی ئیسلامی لەسەر جێبەجێ بکەم. ئیتر تەواو کەسی ئیتر نەیە بۆ لام تەکلیف بکە. ئەمە دینە، ئەمە شەرعی خوایە، خۆ نابێ شەرعی خوا بە هەوا و ئارەزوو جێبەجێ بکرێت. جا خوای تەعالا فەرمێ ولا تتبع ئەهواءهم، شوێنی هەوا و ئارەزووی ئەوان مەکەوە. وقل آمنت بما أنزل الله من كتاب وأمرت لأعدل بينكم. من إيمانم هي بوي خوا داي بزاندوه بو شرعي خوا داي بزاندوه وأمرم بيكراوه كمن داد قربم لن يوانتانا، أمرم بيكراوه كمن داد قربم كمن تعصبم بو هيج قومو هيج عشرة هيج حزبيك نبي هر كسي بو بكار بدسي مسلمان يتر أبي وازد حزباتي بيري، يتر أبي حزب بشت جواب خا، يتر أبي نابي أندام يبي لنا وحزبك. هر کەسێ بوو بەکار بەدەستی وڵات ئیتر ئەبێ لەو حیزبە واز بێنێ، چونکە ئەسڵ وایە ئەبێ کەسێک بێ بۆ هەموو خەڵک وەکو یەک وا بێ. ئەبێ پەیوەندیەکانمان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم معنای ئاەتەکە وایە پەیوەندیەکەم لەگەڵ هەموو خەڵکیا وەکو یەک وا بێ کە دامەزرا بێ لەسەر عەدالەت و دادگەری. ئەبێ من سەرخەری هەموو کەسێک بم کە لەسەر حەق بێ و پشتگیری بکەم با چەند فەقیریش بێ، با خزمیشم نەبێ، با لە جەماعەتەکەی منیش نەبێ، و ئەبێ دوژمنی هەر کەسێک بم کە حەقەکە لەلایەتی بەرامبەری بۆستمەوە با لە جەماعەتەکەی خۆشم بێ، حتا با باوکیشم بێ، حتا با براشم بێ، حتا با خزمیشم بێ. ئیسلام وا داوامان لێ ئەکا لە دینی منە امتیازات نییە خزم و کەس و کار و عەشرەت و بنەماڵە و حزب و ئەمانە بخەمە سەر خەڵکی تر. ئەمە لە دینی منە نییە، لە دینی ئیسلامە نییە. خزمەکانی من لەگەڵ خەڵکی ترا یەک حەسابن بەرامبەر بە یاسا، بەرامبەر بە شەریعەتی خوا کە یاسای ئیسلام لەسەر شەریعەتی خوا دا ئەمەزرێ. گەورەکان لای من هیچ امتیازاتێکیان نییە، با ڕئیس عەشەت بن، با پلە پایان بەرز بێ لەناو دەوڵەتە، با وەزیر بن، یەک حەسابە بەرامبەر بە کەسێک کە فەڕاشی دائیرەیەک بێ، یەک حەسابە لە بەرامبەر یاسا و قانون و شەریعەتی ئیسلام. هەر کەسێ تاوان بکە ئەگەر چەندێ پلەپایی بەرز بێ لەگەڵ کەسێکی ترا پلەپایی نزم بێ لە تاوانە هەمووی وەکو یەک وایە. حرام لەسەر هەموو حرامە، نەک لەسەر کۆمەڵی خەڵک حرام بێ و لەسەر کۆمەڵی خەڵکتر حرام نەبێ. حەڵاڵیش بۆ هەمووان حەڵاڵە، هەروەها فەرز بۆ هەمووان فەرزە. حتا خۆم جیا نەکراومەتەوە لەمە، حتا تەنانەت خۆم جیا نەکراومەتەوە لەمە. یاسا لەسەر منی جێبەجێ ئەکرێ. یا ئەیها الذین آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله ولو على أنفسكم أو الوالدين والأقربين. يعني سيكلم آياتي سورة النساء آياتي 135 خواه تعالى فرمي ايو كساني إيمان دارن هلسن بدادگري جيبا جيا كردني دادگري اگر چي لسر خودي خواتانيش بي ها سي آياتك كان ام قسانا قسي من نية قسي خواهي پروردگارا برون بيكو انوا سورة النساء آياتي 135 افرمي ولو على انفسكم اگر چي لسر خودي خواتان حقك ابو ابي جيبا جي كان او على او الوالدين اگر لسر باوكو دايك تانش بي
والأقربين خزمكانتان بي آموزا براد دوست خوشك أما ناخواته ولا إسلاما لبرامبر ياسا راسا أما حقي خزماتي هي بلام لبواري حق بيدانا تو بيواندي لمسائل حكم ودسلاته أما ناخواته إن يكن غنيا أو فقيرا فالله أولى بهما جاري واحدة علي بخوا أم خزمي من فقيرة وحالي خرابة ويان أم كسوايا خواهي تعالى فرميت ولا خوا بالرحم ترنيد با فقيرش بيه خواهي قورا خواهي خاوني أوا تو یاساکە جێبەجێبکە قانونەکەی ئیسلام جێبەجێبکە ئیتر چاو لەمە بکە ئەمە فەقیرە ئەمە دەوڵەمەنە ئەمە هەیەتی ئەمە نیەتی نابێ لە بەرخاترەوەی فەقیرە فەزلی بدەین بەسەر دەوڵەمەنە دەوڵەمەنەکە لەسەر حەق بوو حەقەکە هی ئەوە بە پێچەوانەکەشەوە طبعا کەوا بوو خۆشەویستەکانم قورئان ڕازی نابێ بۆ مجتەمەع و کۆمەڵگای موسڵمان کەوا هەر کەسێک لەوپایەی هەبێ دەوڵەمەند بێ بنازێ بەسەر خەڵکی تراو بكيفي خوي خلق بكوجيو بكيفي خوي خلق تعدال خلق بكاو بكيفي خوي اوي ديتا خيالي بيكا اما بهيج شوازك لإسلام جينا بيته وقرآنش بي رازي نابي بلكو لإسلام هموان وكو داني شانوانا إسد دانكاني شانا هيانا قلوة قبدارة هيانا الزعيفة بلام لأخيرا هموان يك دانكاني نوكو يكواي فرقي نية لأخيرا يكسانا لبرانبر بياسا لبرانبر بشريعتي خوا جاء اما زور گرنگە ئەمەیەکێکە لە بەندە سەرەکیەکانی دستوری مدینە دستورەکەی پێغەمبەر صلی الله عليه وسلم دستوری دەوڵەتی پێغەمبەر صلی الله عليه وسلم ئەمە ئەمانەتی خوایە دادگەری ئەمانەتی خوایە ئەبێ لە ماڵەکەی خۆتۆ دەست پێ بکە لەگەڵ ژنەکەتە لەگەڵ مناڵەکانتە پاشان لەگەڵ هەموو ئەوانەی کە لە ژێردەسی توان خوای تعالی بە پێغەمبەر داود ئەفەرمێ یا داود سورة صاد آياتي بسوشش يا داود طبعا داود يكيك لو بيغمراني كباشاش بوا خوي لناو بيغمرانا كم لبيغمران ملكايتي بيغمرايتيان بيكو كوكر دوتوا لداود أبوه لمحمد المصطفى شهبوا لسليمان شهبوا هندي لبيغمران تنها بيغمرايتيان بيسفير راو بوان ريك نكوتوا ببربع حاكم ودسلات دار بەڵام داود یەکێکە لەو پێغەمبەرانەی کە پێغەمبەر بووە و مەلیکیش بووە پادشاش بووە خوای تعالی پێ فەرمێ یا داود ئینا جعلناکە خەلیفەتەن فی الأرض ئەی داود ئێمە تۆمان کرد بەکاربەدەست لەسەر زەویە تۆ خەلیفەی خوای پادشای کارەکانی خوا جێبەجێکەی فاحكم بين الناس بالحق لە نێوانی خەڵکیە بەحەق و بەدادگەری حکم بکە ولا تتبع الهوى شوێنی هەوا و ئارەزووی هیچ کەسێک مەکەوە هیچ کەسێ شوێنی هەوا و ئارەزووی هیچ کەسێ مەکەوە فەیوضلەکە عن سەبیل الله دوایی لە ڕێبازی خوا لات ئەدا گومڕات ئەکا ها ئاگات لێبێ إن الذين يضلون عن سبيل الله لهم عذاب شديد بما نسوا يوم الحساب بەڕاستی ئەوانەی لە ڕێبازی خوا لا ئەدەن بەڕاستی ئەوانە نەکبەتیان بۆ هەیە ئەوانە سزایەکی زۆر سەختیان بۆ هەیە بەهۆی ئەوە کە قیامەتیان لەبیر چوو ئینسانی مسلمان نابێ قیامەتی لەبیر بچێ هەر کەسێک تەکلیفت لێ بکات کە تۆ شتێکی ناشەرعی بکەیت مەیکە خوا بخەرە سەر هەمووان با خەڵق عاجز ببێ و ئێمە کێشەمان ئەوەیە هەر کەسێکە بێ بەکار بەدەست ئیتر خزم و کەسوەکانی هەمویان ئیتر وازانن ئەم وڵاتە تر بۆ ئەوانە ڕووی تێ ئەکەن و تەکلیفی لێ ئەکەن و زۆر خەڵکیش ئیمانی ئەوە نەبەرز نییە تەحملی ئەو هەموو تەکلیفاتانە بکە بۆیە سەریان بۆ شۆڕەکاو ئیتر ئایا فەزلیان ئەداتە سەر خەڵکی ترا ئەوە نەکبەتێکێ بەڵام ئینسانی مسلمانی ڕاستەقینە وەی باوەڕی بەخوا هەبێ خوای لەبیر نەچوێ قیامەتی لەبیر نەچوێ نابێ وابێ